زۆر دەبینێ خۆی بە ڕۆژدا ئەم بازارە قەڵەباڵغێکی زۆر دەبینە دیارە بە بۆنەی مانگی ڕەمەزانەوە قەڵەباڵغێکی زۆر بە شەقامەکانەوە دەبینێ بە تایبەتی کە نزیک دەبینەوە لە ڕۆژانی جەشن ئەوەی کە دەبینێ قەڵەباڵغێکی زۆرە بەڵام ئەوەی کە تێبینی دەکرێت شەقامەکان هەمیشە بە خاوێنی ماونەتەوە کۆمەڵە کارمەندان کۆمەڵە کەسانی دڵسۆزان بە تایبەتی لە هەولێری پایتەختدا کە بەردەوام ئیشوکاری خۆیان دەکەن ئەگەر وێنەگرەکەم هاوکار بێت دەبینێ شەقامەکان زۆر زۆر پاکە تیمێک زۆر بە گەرموگریەوە کاری خۆیان دەکەن بۆ ئەوەی پاکوخاوێنی شار ڕابگرن من ئێستا دەسمەلای بەڕێوەبەریان کاک ڕەقیب ئەگەر بەڕێستان بێنە ئێرەوە سەرەتا سڵاوتان لێ بێو ماندوو نەبن ئەگەر پێم بڵێ شێوازی ئێوە چۆنە کارکردن بە تایبەتی لە مانگی ڕەمەزاندا پێششی بە ناوی خوای گەورە و میهرەبان بە خێراتنی تەلەڤیزۆنی کەلاڵ دووسارەکە بەخێرە سەرچاوم لە ئۆرکەی کێشاتان بە ناوی کۆمپانیای بە خێرات ناگرن شێوازی ئیشکردنی مە لەگە کۆمپانیەکان کە جیاوازە ئەمە ڕۆژانە سێ شەفت کارمان هەیە لەبەرەوەی بە حکمی وێ بوویتە ڕەمەزان بازار جەنجاڵێکی زۆری لەسەرە قەرەوارگەی زۆری لەسەرە سبەینا شەش و نیو شەفتەکمان هەیە هەتا سعادێکی نیوڕانێ یەکی نیوڕانە و شەفتە دەستی سرعات دەکە شەفتەشکەمان دێتەوە هەتا شەش و نیوی هێوارێ شەش و نیوی وارە و شەفتە دەستەوە و شەفتەی سبەینان چویتەوە دێتەوە ئێرووکانە هەتا سعات دووی شەوێ جاران هەتا سعات یازە و دوازێ بەس ئێستا بە حکمی وێ ڕەمەزانە جەنجاڵێکی زۆر لە بازارێ قەرەوارگە زبرشت زیاد بووە هەتا سعات دووی شەوێ هەتا بەرەبەری پاشوێ دەمینێنەوە بە دائمی 19 سعات شە کارمەندەکانمان لە ئیشدانە ڕۆژانە شەوانە کاری خۆیانەکەن دەمێ پرسیاری ئەوکەم پێشتر چەند تۆن خۆڵ و خاشاکتان فرێدەدا ئێستا بە بۆنەی بانکی ڕەمەزانەوە ئەو خۆڵ و خاشاکە زیادی کردووە تەقدیریە نازانم بەس بێگومان زیادی کردیا لەبەرەوەی ئەمە سەیارەمانە بوو ڕۆژانە دوو سەفەری دەکرد ئێستا کەت لە کاتی مانگی ڕەمەزانە بوویتە سێ سەفەر ئێستا لۆن منە و سەیارە بن من لۆدەین پێشی مانگی ڕەمەزان دوو سەفەری دەکرد بەس ئێستاکە کردیجە سێ سەفەر سەیارەمان هەیە ڕۆژانە چار سەفەریەکە چکە لەبەرەوەی حکومین بە بازارە سنووری ناو بازنەی شێستی ئایدیمێ زەختەی زۆرمان لەسەرە ئەو خەڵکەی کە دەیبینی لێرە 1995 لە دەرەوەی سنووری بەلەدی یەک هاتێرووکانە هەمووی دەورە پشتیا پرسیاریەوە لێ بکەم هاوڵاتیان تا چەنە هاوکارن بۆ پاکوخاوێنی ڕاگرتن شەقامەکان بەڕاستی هاوڵاتیان پابەند نینە تکاندارەکان عارەبانچیەکان لەگەڵمان باش نیە سە لۆ نمونە تکاندارەکان حاویان نییە بە کابرای دەرێندین کاکە ئەو زبرشتی خۆت ناو هەلاگەش دانێن حاویەمانە حاویدانێ یەکەم قسەی ئەوێ دەرێ لە حکومەت پارەی وەردەگرێت دیشتان چییە یەکەم قسەیان ئەوەیە داواکاریمان لە هاوڵات داواکاریمان لە هاوڵاتیان ئەوەیە خەرک ئاریکاری کارمەندەکانی شارەوانی بکە ئاریکاریمان بکەن حاویەی دانێن ئەگە حاویەی دانن کاکە هەلاگەی بادانێ ئەوی سەبرێن بۆ نمونە توانەیە زبری هەیە ئەگە ناو هەلاگە و کارمەندە دەست دەکاتێ بێک چرکەی بارەکە بەسەگە لەو گۆڕێبی بای دێ سەیارە دێ براو دەبی لەوانەی شەکە لۆمە قورستتر دەبی لەو کارمەندەکەی قورستتر دەبی داواکاریمان لە خەرچی لە ئەو کاسبکارانەی بازارێ حاویەی دانێن ئاریکاری کارمەندەکان بکەن بە چاوەی سوک تەمەشان نەکەن ئەوانش برای وانن ئەوانە کار تەمەشایستا لون ئەوە لە بەگلادش ڕات هاتی لێرە خزمەتی خەرچکە ڕاست لۆ پارێ خۆیاتە بەس خزمەتی ئەو خەرکەیەکە بەڕێز دەستەکانە خۆش بەڵێ ئەوتە یەکێک لە بەرپرسەکانی یەکێک لە کۆمپانیا و کەرتی تایبەت بوو کە دەیویست باسی ئەوەی کرد ئەوان ئێستا جەنجاڵێکی زۆریان لەسرە بە تایبەتی داوایان لەوە کرد کە هاوڵاتیان هاریکاریان کە من پێم خۆشە ئەگەر کات و دەرفەت هەبێت بچمە لای یەکێک لە کارمەندەکان ئەگەر تۆ بێیتە لای من تۆ چ داواکاریەکت هەیە تۆ کارکردنی تۆ چۆنە داواکاری چێ لە هاوڵاتیان چۆن هاوکاری ئێوە بکەن بەڵێ وەڵاهی داواکاریم ئەوەیە لە خەڵکە بەڕێزەکەی شاری هەولێر داواکاریم ئەوەیە کە ئێمە یارمەتیان ئەوان یارمەتی مەدەن یانی زبلەکەی پلااو نەکەنەوە لە عێرزەکەدا فڕێدەن هەرێکە هەر کەسە و دوکاندارەکان ئاوێک لە بە دەرکایی خۆیان دانێن لە بە دوکانەکان زۆر زۆر چاکترە بۆ ئێمە بوو ئەوانیش بۆ ئەوانیش ئەفۆن بۆ خەڵکانشکە دێن بۆ نێو بازار بۆ پیاسە بۆ گەستشیوە هیوادارم خەکەن شتەکەی فرێداتە زەویەکە فرێدنەوە ئاویەکە زۆر زۆر باشتررا و خاوێنی شەو زۆری جوانە دەستەکانە خۆش بەڵێ کە ئەوەی ئەیبینی تا ئێستا درنگانێکی شەو بەڵام هاوڵاتێکی زۆر بە بۆنەی مانگی ڕەمەزان و کاتەکانی خۆیان خستۆتە شەو بە تایبەتی کە لەم مانگەتە خواز لە زۆری کاڵاو بەرهەمەکان دانە
کار دکن و آوان داوکاری آوان هیا له ولاتیان هاوکاریم کن بلام سر رای او هم داوکاریا اوی که دبینی شقام کن زور پاکو خوانا تیمی کی زور باش سی شفت کاری لسر دکات بوی آوان جاریکتیج داو له ولاتیان دکن که هاوکاری کن بوی شقام کنی شهر بتعبتی هولیری پایتخت کشونی کی تعبتا سرنجراکیش بوگشتیارن هردم با پاکی بمینه تو.